هێرشی داعش بۆسەر کۆبانی دەرخەری رواڵەتی ڕیاکارانەی دەوڵەتی تورکیە. 15 سپتەمبر لە پاریس کۆنفرانسێکی یەک ڕۆژە بۆ تاوتوێکردنی ڕێگاکانی بەرەنگاربوونەوەی داعش بە حضوری کاربلستانی 30 وڵات بەڕێوەچوو. ئەم کۆبوونەوەی لەلایەن کەمتر کەسێکەوە بە جدی وەرگیرە. بەم هۆکارە ڕوونەیکە ئامریکا و باقی هێزەکانی بەشدار لەم کۆبوونەوەیە خۆیان لە شکۆڵپێدان و تیارکردنی داعش دەرونەخشی بنەڕەتیان هەبووە. ماوەیەک لەوە پێش هیلاری کلینتۆن وەزیری پێشووی دەرەوەی ئامریکا بە ئاشکرا ڕایگەیاند کە داعشمان دروست کردووە. لەم ڕووەوە لە ئەمڕۆدا و بە شوێن ئەم کۆنفرانسەدا کێ باوەڕ دەکات کە ئامانجی سەرەکی ئەم کردارانە دەتوانێت داعش بێت؟ ئامانجی سەرەکی ئامریکا لە شکۆڵپێدان بەم هاوپەیمانی نێوەتەوە یە لە دژی داعش و وەڕێخستنی هەراوهوریان لەسەری قایمکردنی پێگەی ناوچەی خۆیەتی و هەڵدانێکی دیکەیە بۆ دابینکردنی هژمۆنی بەسەر دنیای تاک جەمسەریدا. لەم نێوانەدا سیاسەتی دەوڵەتی تورکیا لە بەرەنگاربوونەوە لەگەڵ تروریزم زیاتر جێگای سەرنجا، بەتایبەت ئەوەی کە ئەمڕۆ بە گەمارۆدانی شاری کۆبانی لە کوردستانی سووریا لەلایەن داعشەوە ئاستێکی ئەمەلی تری وەرگرتووە. دەزانین کە دەوڵەتی تورکیا ئامادەی بەشداریکردن لا هاوپەیمانی نێونتەوەیی لە دژی داعش نەبوو، بەو پاساوەی کە تا چەند ڕۆژ لەوە پێش 49 کەس لە شارۆمەندانی ئەم وڵاتە لەدەست ئەم گروپەدا بوون. بەڵام بێجگە لەم بابەتە دیاردەکان وەی نیشان ئەدەن کە دەوڵەتی تورکیا لە قەیرانی سووریەدا بە هەموو شێوەیەك پشتیوانی و هاوکاری داعش و باقی گروپە نەیارەکانی دەوڵەتی ئەم وڵاتەی لە ئاست و قەبارەی جۆراوجۆردا کردووە. بە پەرەسەندنی چالاکیەکانی داعش بەرەو عێراق و گرتنی ناوچەیەکی بەرین لەم وڵاتەدا بەتایبەت لەگەڵ هێرشی ئەمجەریانە بۆ سەر هەرێمی کوردستان، ئەو هاوکاری کردارییانە لە ڕێگەی جۆراوجۆرەوە درێژەیان هەبووە. وەڵامدانەوە بەم بۆچوونە سیاسی دووفاڵکیەی تورکیا پەردە لەسەر رواڵەتی ڕیاکارانەی ئەم دەوڵەتە لە بەرامبەر کێشەی کورد چە لە کوردستانی تورکیا و چە لە بەرخۆر لەگەڵ هەرێمی کوردستان هەڵدەماڵێت و نیشانی ئەدات کە دەوڵەتی تورکیا لە ڕاستیدا سیاسەتەکانی لە دژایەتیکردن لەگەڵ خەڵکی کوردستاندا تەنزیم کردووە. سەروەتێکی گەورە کە لە نزیک سنوورەکانی ئەم وڵاتە لە هەرێمی کوردستانی عێراق لە ژێر کۆنتڕۆڵی حکوومەتێکی ناوچەی لاوازدا بوونی هەیە. حکوومەتێکە لەگەڵ دەوڵەتی ناوەندی لە بەغدا لەسەر هەندێک بابەت لە کێشمەکێشدایە و لە نێوخۆشیدا لەسەر دەستگرتن بەسەر ئەم سەرچاوانەی دەسەڵات و سەروەت و چلۆنایەتی مامەڵەکردن لەگەڵ بەغدا و باقی ئەو هێزانەی لە ناوچەکەدا دەخیلن ناکۆکی و چەندبەرەکی هەیە. حکوومەتێکە بۆ چارەسەری مەسایلی پەیوەندیدار با کورد و کوردستان لە گۆشنیگای پاراستنی ئەم سەرچاوانەی دەسەڵات و سەروەتەوە دەڕوانێت. هەموو ئەمانە دەوڵەتی تورکیەی وەسوەسە کردووە تا بە کەڵکوەرگرتن لەم جێگا شوێنە دەست بەسەر ئەم سەرچاوە گەورە ژێرزەوینەدا بگرێت لە کوردستاندا. لە خۆڕانیەکە ئەحمەد داود ئۆغڵو سەرۆکوەزیری ئێستای تورکیا و یەکێک لە سیاسەتدارەگێڕانی تورکیا باس لە پەیوەندی نزیک لەگەڵ هەرێمی کوردستان وەک خاڵێکی گرنگ لە ئستراتیژی سیاسی تورکیەدا دەکات. بەڵام بەرەو پێشبرنی ئەم ئستراتیژیە و پاراستنی ئەمنیەت لە سنوورەکانی ئەم وڵاتە پێویستی بە ئاڵوگۆڕێک لە ڕوانین بە کێشەی کورددا هەیە. ئەوەی ڕوون و ئاشکرایە و دەوڵەتی تورکیا خۆی لێحاڵی بووە بەبێ لە بەرچاوگرتنی مەسئەلەی کورد لەم وڵاتەدا ئیمکانی دەستپێ ڕاگەیشتن بەم سەرچاوە زۆر زەبەندەی نییە. دەوڵەتی هەرێمی کوردستان زۆرتریش پارتی دیموکراتی کوردستان بەبێ ئاوا پاساوێکی بەناوبوونی پرۆسەی ئاشتی لە تورکیا بۆی ئاسان نەبوو نییەکە بچێتە پای مەعامەڵەیەکی گەورەی ئاپوری لەگەڵ تورکیا و بازاری کوردستان بە ڕووی سەرمایەکانی تورکیادا بکاتەوە. ئاڵوگۆڕ لە ڕوانین بۆ کێشەی کورد بۆ دەوڵەتی تورکیا لە ڕاستیدا یانی لە ناوەڕۆك بەتاڵکردنی مافی دیاریکردنی چارەنووسی ئەم نەتەوەیەکە ساڵانێکە خەباتی بووە کات و داشکاندنی ویست و داواکاریە سیاسی و کۆمەڵایەتیەکانی خەڵکی کوردستان تا ئاستی چەند داواکاری ئیداری و فەرهەنگی کە لە چوارچێوەی سیاسەت و ئستراتیژی دەوڵەتی تورکیادا بگونجێ. لەم بووەوە دەبینین کە پرۆسەی ناسراو بە سولح و ئاشتی تەنیا هەندێک چاکسازی میلیمیتری لێکەوتوەتەوەکە نەیتوانیوە باشتربوونێک لە بارودۆخی خەڵکی کوردستاندا بەدی بێنێت. دەوڵەتی تورکیا لە حاڵێکدا باس لە پرۆسەی ئاشتی دەکاتە هێشتا ژمارەیەکی زۆر لە هەڵسوڕاوانی ئەم زوتنەوەیەی کوردستان لە زیندانەکانی تورکیەدان.
لحالك دا باس لا آشتی و هنان آرای آشتی لگل پاکا که دکات که ریبری ام حزبه هروالا زندان دایا. دەوڵەتی تورکیا بەفێڵی و فریو بەبێ ئەوەی کە ئیمتیازێک بدات هێزەکانی پەکەکەی بەرەودەرەوەی سنوورەکانی هیدایەت کردووە و با پەرەپێدان بە حاڵەتی چاڕوانی حزوری پرشوری خەڵکی کوردستانی تورکیەی لە گۆڕەپانی سیاسیدا بە شێوەیەکی بەرچاو کەم کردووەتەوە. لەم بارودۆخەدا ئەوەی کە دەوڵەتی تورکیا لە ڕاستای ئیستراتیژی خۆیدا حازرەدان بەبوونی خەڵکێک بە ناوی کوردا بنێت بس بوا تا روته سیاسیه کوردبین ناسیونالیستەکان لە ناوچەکە هەند بدات که لجر ناوی پروسی ئاشتی ئاوا پاشک شو بکم رازی بونیک بسر بزوتنوی کردستانی ترکیه دا دا سپیننو بره بره خواستو داواکاری روای ما فی دیاری کردنی چارنوسی لچوارچه وو شکلی که بین آروک دا با پیشکش بکن. لەم پەیوەندیدا و لە بەدواداچوونی ئەم پرۆسەیەدایە کە ڕوانگەی ئابووری دەوڵەتی تورکیا لە پەیوەندی لەگەڵ هەرێمی کوردستاندا زەقتر بووەتەوە. هەر بۆ جۆرەی کە ئاماژەکرا، تورکیا ئامادەی بەشداریکردن لە هیچ هاوپەیمانیەکی ناوچەیی و نێونەتەوەیی لە دژی داعش نەبوو. لە پشت بیانوەکانی دەوڵەتی تورکیەوە وەک هێزێکی گرنگ لە ناوچەکەدا، وەک وڵاتێکە سنوورێکی دوورودرێژی لەگەڵ کوردستانی عێراق و سووریا هەیە، وەک ئەندامێکی گرنگی ناتۆ، داعش هێشتا ئامرازێکی گونجاوە تا لە دژی کوردەکان کەڵکی لێوەربگرێت. ئەگەر لە هەرێمی کوردستانی عێراق دەتوانێت لە ڕێگەی داعشەوە بەرباز زێدەخوازی دەسەڵاتدارانی هەرێم بگرن، دەوڵەتی تورکیا لە سووریەش بە بەکارهێنانی هێزی داعش و بەرێ نوسرە دەیەوێت هێزە سیاسیەکانی نزیک لە پاکەکە و خەڵکێکە حاکمیەت و کۆنترۆڵی ناوچەی کوردستانیان بەدەستەوەیە بخاتە ژێر گوشارەوە. دەوڵەتی تورکیا درێژەی ئەم بارودۆخە لە کوردستانی سووریەدا و هاوسنووربوونی پەکەکە لەگەڵ تورکیا لە ڕێگەی کوردستانی سووریەوە بە زیانی بەرژەوەندیەکانی و پرۆسەی ناسراو بە سولح و ئاشتی دەزانێت. ھێرشی بەرین و بەربڵاوی داعش بۆسەر کۆبانی لەم چەند ڕۆژەی دواییدا و بە پشتیوانی بەکردەوەی دەوڵەتی تورکیا و بێدەنگی ئامانجداری ئەمریکا و هاوپەیمانەکانی لە ائتلافی نێونەتەوەییدا لە بەرامبەر ئەم ھێرشە ماهیەتی ڕیاکارانەی سیاسەتی ئەم هێزە جیهانی و ناوچەییانە ئاشکرا دەکات. بەرگری قارەمانانەی خەڵکی خۆڕاگری کۆبانی و دیفاعی هەمەلایەنە لەم خۆڕاگری شکۆدارە جەماوەریە لە بەرامبەر وەحشیگەری دەوڵەتی ئیسلامیدا ئەتوانێ پیلانی تورکیە و باقی ئەو هێزە ناوچەییانەی کە بۆ بەرەنگاربوونەوەی ویست و ئیرادەی خەڵک لە ئەنجامدانی هیچ جنایەتێک سڵ ناکەن پوچەڵ بکاتەوە. خۆڕاگری کۆبانی، خۆڕاگری مرۆڤایەتیە لە بەرامبەر وەحشیگەری و بەربەریەتدا. لە هەر ڕێگایەکەوە ئیمکانی هەیە دەبێ ئەم خۆڕاگریە بەهێز و پتەوتر بکرێت.